سڵاوتان لێبێت دەروندروستی ئەم جارە تایبەتە بە ترسی لە ڕادەبەدەری مناڵ کە پێی وترێ فۆبیای تایبەت بە تایبەتی لەو بارودۆخ و شتانەی کە ترسی لە ڕادە بەدەریان هەیە بۆی بینەری دەروندروستی بن کۆمەڵێک ڕێکاری کرداریتان پێشکەش دەکەین کە چۆن بتوانن یارمەتی مناڵەکانتان. فۆبیای تایبەت بارودۆخێکی دەروونییە و بە تایبەتی کە مناڵان ڕووبەڕووی ئەبنەوە. لەم جۆرە لە ترس و دڵەڕاوکێیە، مناڵ ترس و نیگەرانی زۆری بۆ بابەتێک ئەبێ کە خۆی لە ڕاستیا جێی مەترسی نییە و کاریگەری تەواو لەسەر ژیانی ڕۆژانەی دائەنێ. توێژینەوەکان دەریانخستووە کە چوار جۆری سەرەکی لە فۆبیای تایبەت لەناو مناڵانا زۆر بەربڵاوە کە ئەویش فۆبیای سەگە لە پۆلێنی فۆبیای ئاژەڵ و هەروەها فۆبیای مێرووەکان و هەروەها دەنگی بەرز کە مناڵ زۆر زۆر نائارامی بۆ دروست ئەبێت و هەروەها لەگەڵ قەرەقۆز کە ئەوەی پێی ئەوترێ بەهلەوان و لە زۆربەی یاریە سێرکەکانا بەکارئەهێنرێت. ئەچینە لای ڕاپۆرتێک دەربارەی ئەو پێنج پۆلێنە سەرەکیەی کە فۆبیا لەخۆ ئەگرێت بە تایبەتی لە نێو مناڵان. فۆبیای تایبەت ترسی لە ڕادە بەدەرە بۆ شتێک یان بارودۆخێکی تایبەت کە بە گشتی لە پێنج پۆلێنی سەرەکیدا دەردەکەون ئەوانیش، فۆبیای ئاژەڵ، وەک سەگ، مێروو و مار. فۆبیای بارودۆخە سروشتیەکان، گێژەلولکە، بەرزی، ئاو. فۆبیای خوێن و برین، وەرگرتنی خوێن، بینینی برین. فۆبیای بارودۆخی تایبەت، فڕین بە فڕۆکە و پەڕەشوت، شۆفێریکردن، چوونە شوێنی بچووک و داخراو. فۆبیای دیکە، هەر شتێکی دیکە کە لەوانەیە زۆر بەربڵاو نەبێت. لە دەستنیشانکردنی فۆبیای تایبەت کە گرفتێکە و مناڵەکانمان ئەگەری هەیە کە ڕووبەڕووی ببنەوە، چەند بارێک ئەبێ لەبەرچاو بگرین، یەکەمیان ئەوەیە کە ئەم مناڵە ئەو بابەتەی کە لێی ئەترسێ لە ڕاستیا خۆی جێی مەترسی نییە، بۆ نموونە لە بەرزکەرەوە کە مەسعەدە یاخود مێرووەکان یاخود لە دەنگێکی بەرز و پێویستیشە ئەو بابەتەی کە ترسی هەیە بۆی بووبێتە گرفت لە ژیانی ڕۆژانەی مناڵەکەیا و زۆر جار زۆرینەی مناڵەکان بە تەنیا لە ژوورێکا ناخەون لەبەرئەوەی ترسیان لە تاریکی هەیە یاخود لە بەکارهێنانی بەرزکەرەوەیە ئەبینی بە تەنیا ناتوانێ بەکاری بهێنێ کەواتە ئەم دوو لایەنە زۆر گرنگە لە دەستنیشان کردنی فۆبیای تایبەتا لەبەرچاوی بگرین و ڕێبەری دەستنیشانکردنی پەشێوییە دەروونییەکانیش، بە تایبەتی پەشێوییە دەروونییەکانی مناڵ، چەند نیشانەیەکی داناوە کە ئەگەر بێت و لە مناڵەکانمانا بەدی بکەینەوە، ئەگەری هەیە ئەو ترسەی کە هەیەتی بچێتە چوارچێوەی فۆبیاوە. بینەری ئەم ڕاپۆرتە. ئەم نیشانانەی خوارەوە ئەگەری فۆبیای تایبەت لە منداڵدا دیاری دەکەن، ئەوانیش، ترسی لە ڕادەبەدەر لە شتێک، دڵەڕاوکێ و نائارامی زۆر لە کاتی بینین یاخود تەنانەت بیرکردنەوەش لەو شتە فۆبیای هەیە بۆی، گریان و ڕەفتاری تووڕەیی بۆ دوورکەوتنەوە لەو شتەی کە فۆبیای هەیە لێی، لەرزین و سەرسووڕان و ئارەقکردنەوە لە کاردانەوەی بۆ ئەو شتە تایبەتە. دەکرێت منداڵ بۆ زیاتر لە یەک شتی تایبەت فۆبیای هەبێت و هەمان کاردانەوەی هەبێت. لەنێو یەکێک لە سەنتەرەکانی چارەسەرکردنی شڵەژانەکانی مناڵین لەگەڵ دەروونزانێکی کلینیکی کە بەڕێز بڕوا فەتاحە بە عەمەلی و بە کرداری نیشانمان ئەیا کە چۆن بتوانین ڕووبەڕووی ترسی مناڵەکانمان ببینەوە و ئەگەر بێتو ئەو ترسەش بگاتە ڕادەی فۆبیا. بەخێر بێیت. بژیت سوپاس سڵاو لێ. یەکەم پرسیارم ئەوەیە ئێستا کە دایک و باوکان بینەری ئەم بەرنامەیەن چۆن ئەو ترسەی کە ئەڵێن گەورە بێ خۆی باش ئەبێ و بیری ئەچێتەوە جیای بکەنەوە لەوەی کە ئەمە فۆبیایە و پەشێویەکی دەروونیە و پێویست بە چارەسەری ئەکا؟ دەست خۆش بێ سوپاس. تەبعەن لە یەکەمەوە ئەبێ ئێمە ئەوەمان لا ڕوون بێ کە ئێمە ترسێکمان هەیە ئاساییە واتە ئەمە شتێکە ئینسان پێویستێتی بۆمانە ترسێک کە تۆ لە شتێکی تیژ ئەترسی کە دەست ئەبڕێ بەڕاستی ترسناکە بۆ تۆ یاخود لە سەگێک ئەترسی کە ئەم سەگە ئەگەری هەیە پەلامارت بە یاخود نەخۆشە یان لە نەخۆشیەکە ترسیا لە هەر شتێکی تر ئەمە حاڵێکی ئاسایی ترسە ئەگەر بەڕاستی جێی مەترسی بێ شتەکە ئاساییە ئەمە حاڵەتیش ئاساییە بزەبت ئافەرم ئەگەر هاتوو ئەم ترسە زیاد لە حەد بوو. ئەمە لە هەم لە مناڵ هەم لە گەورەیە ئەگەر هاتوو زیاد لە حەد بوو زیاد لە حەد یعنی چی یعنی ئەوەی کە ئەم شتە شایانی ئەو ترسە نەبوو بۆ نمونە کەسێک لەوانەیە لە کەروێشک بترسێ یا لە سەگێک بترسێ یاخود لە پشیلەیەک کە ئەم پشیلەیە ماڵی ئەو جێی مەترسی جێی مەترسی نییە بزەڵێ ئەنجا ئەمە ئەبێ بە ترسێکی نائاسایی کە ئەبێتە هۆی ئەوەی کە پەکخستنەکە لە لایەنی social لەوانەیە ئەگەر لە مەکتەب بێ نەوێرێ لەو ڕێگەیەوە بڕوات لەوانەیە سەگێک ببینێ یان ئاژەڵێک ببینێ تەنانەت دەگاتە ڕادەی ئەوە کە نەتوانێت بیریشی لێ بکاتەوە ئەوەندە لە شتەکە بترسێ ئەجا کە گەشتە ئەو ڕادەی کە نەیتوانی تەنانەت بیریشی لێ بکاتەوە ئەلەم حاڵەتە بێ بە فۆبیا و پێم وانییە وەکو لە قسەکانتا باسی کرد ئەم شتە خۆی چاک بێ بە بیر تەمەن ئەگەری هەیە وەکو چۆن تۆپەڵە بەفرێک لەسەر گردێکەوە هەڵەدرێتە خوارە وردە وردە گەورە ئەبێ زیاتر ئەگەری هەیە گەورەتر بێت. کەواتە ئەو تێڕوانینە هەڵەیە کە بڵێن ترس خۆی تێ ئەپاڕێ ئەگەر ترسێکی ئاسایی بێ ئەتوانین بڵێین لەگەڵ بەرزبوونەوەی تەمەنا ئاسایی ئەبێتەوە بەڵام کە بوو بە فۆبیا کەواتە ئەبێ چارەسەری بکرێت. بزەبت ئەبێ چارەسەری بکرێت چکم ئەمە وای لێکا مناڵەکە نەتوانێ وەکو مناڵێکی ئاسایی گەورە بێ لەوانەیە نەتوانێ بچێتە مەکتەب لەوانەیە نەتوانێ بچێتە لای هاوڕێکانی لەوانەیە نەتوانێت بچێتە پارچێک لە بەرەوەی ئەو شتەی لێ کە ئەو لێ ترسێ ئیتر بەو جۆرە. و زۆر جاریش گرفتی تەرکیزی بۆ دروست ئەبێ ترسەکە ئەوەنە زاڵ ئەبێ بەسەریا فۆبیاکە لە وانەکانیشیا دوا ئەکەوێ کە ئەمە نیگەرانی زۆربەی دایک و باوکەکانە وابزانم لەو کاتەشا زیاتر ئەیانهێنن بۆ چارەسەری. بالضبط وەکو وتمان تەنانەت ناتوانێت بیر لە بیرکردنەوەش لێ ئەترسێ یانی لەو ئەگەر سەگێک بێت تەنانەت لە بیرکردنەوەکەش لێ ئەترسێ بۆیە ئەگەر بێت و لەناو پۆلیشا بێ کە مامۆستا دەرس شەرحەکە ئەم بیر لە سەگەکە بکاتەوە بۆ هەیە بەو شێوەیە بترسێت و چەندین نیشانەی تیا دەربکەوێت. بۆ چارەسەری ئێمە عادەتەن لە چارەسەری پەشێویە دەروونیەکانا چارەسەری دەرمانمان هەیە لەگەڵ چارەسەری دەروونیمان هەیە کە لە ڕێگەی دانیشتنی دەروونیەوە بە تایبەتی بۆ مناڵانیش ئێمە چارەسەر لە ڕێگەی یاریکردن و وێنەکێشان و ئەمانە بەکارئەهێنین. ئەگەر بکرێت بە کورتی بە زمانێکی سادە بۆمان باس بکەی بۆ نموونە دایک و باوکێک مناڵەکەیان فۆبیای هەیە لە بەرزی لە ئاژەڵێکی تایبەت چۆن دەست ئەکەی بە پرۆسەی چارەسەریەکە لە ڕێگەی دانیشتنی دەروونیەوە؟ تەبعەن ئەگەر دانیشتنی دەروونی بێ وەکو پرسیارەکەی تۆ یاخود ئەگەر لە ماڵیشەوە بێت یانی تۆ برایەکت هەیە یا ئەندامێکی خێزانەکەت یا مناڵێکتە یاخود کەسێکی گەورەش بێ یەکەم هەنگاو پێویستە تۆ بتوانانی بچیتە ناو دنیایەوە یعنی تۆ ناکرێت لە دوورەوە پێی بڵێ فلانەشت چاکە فیسارەشت چاکە ئەبێ من بچمە ناو دنیای ئەو مناڵەوە لەوانەیە یەکەم هەنگاوەوە بێ کە لە جیاتی ئەوەی کە بەم باڵا بەرزەوە بچمە بەردەمی ئەوە بێ کە بچمە دنیایەوە و دانیشم بۆی چاومانێک ئاست بێ یعنی ئەمە بچووکترین هەنگاو باس یەکەم جا چۆن چۆنی ئەچیتە ناو دنیای ئەوە ئەو کاتی تۆ ئەتوانی کەرەستەکانی ئەو بەکاربێنی ئەو کەرەستانەی لای ئەو سەرنجڕاکێشە. حەزی لە چ یارییەکە بۆ حەزی لە چ یارییەکە، حەزی تەنانەت لە چ وشەیەکە، بۆ نموونە مناڵێک حەزی لە وشەی یارییە زیاتر، من ناکرێت بڵێم باسی سیاسەتی لا بکەم، ئەو حەزی لە هاوڕێیە زیاتر، من ناکرێت باسی ژن و مێردایەتی بۆ بکەم، یانی مەبەستم تەنانەت لە وشەکانیشەوە بچیتە ناو دنیای مناڵەکە. کەواتە ئەبێت لێی نزیک بیتەوە، کەواتە ئەوە گەورەترین هەڵەیە کە زۆربەمان ئەیکەین وەکو دایک و باوک لەگەڵ مناڵێکا کە فۆبیای هەبێ ئەڵێن مەترسە هیچ نییە، کەواتە هەر وتنی ئەوەی هیچ نییە و مەترسە یەعنی تۆ لەو تێنەگەیشتوویت. بالضبط کە پێی ئەڵێی مەترسە لە لاوەعی ئەو مناڵە ترس دروست ئەکات تۆ پێی ئەڵێی لەبەرەوەی لێرە لەناو مێشکی ئێمەیا شتێک نییە ناوی ئەوە بێ مەترسە بە تایبەتی لە مناڵ کە لەو تەمەنەیە هەتاوەکو تەمەنی دوانزە ساڵی ئەریکسن باسی وا ئەکا کە ئەو ناتوانێ لەو چەمکە abstract انە تێبگا ئەو چەمکە ئەو چەمکانی کە خۆمان مانامان پێداون بۆ نمونە وەکو ئازادی وەکو عەدالەت وەکو ترس وەکو خۆشەویستی ئەو لە کۆمەڵێک چەمکی سادەتر تێگا من کە لێرەوە پێی ئەڵێم مەترسە لای ئەو هیچ ئەمە هیچ sense ێک دروست وازانێت تۆ ناکات بۆ لێی ئەو. تێنەگەیشتووی لە بالضبط. ترسەکە و لەو ئیحساسەی ئەو تێنەگەیشتووی کە لە ناخیاتی کەواتە یەکەم هەنگاو نزیک بیتەوە لە دنیای مناڵەکە. بچیتە ناو دنیای مناڵەکە ئینجا کە چوویتە ناو دنیای مناڵەکە بۆ چی بۆی تەعبیرێ بۆ بکە کە ئەو تەعبیری بۆ کردی ئینجا بۆ نموونە ئەگەر من ئێستا بچمە ناو سەیدەلیەکەوە پاراستۆڵێکی سەرئێشەم بوێ لەوەزام ناوەکەشم غەڵەت بوو وەلحاسڵ بەڵام ئەگەر تۆ یەک پارچە حەبت بوێ ئەگەر ساحەب دەرمانخانەکە بێ تۆ چاک بکاتەوە ئەبێ هەموو حەپەکانە باتێ بە بۆی گوێ لێ بگرێ بەڵام کاتێک کە گوێت لێ گرێ ئەو کاتە ئەزانێت چی بەپێی بە یەک پارچە حەپ چاکە گرفتەکەت بیتەوە بزەڵ وایە. بۆ مناڵەکەشت وایە تۆ پێویست ناکە هەرچی قسە ئەیزانی پێی بڵێی لەوانەیە یەک شت بێ یەک ڕێگە بێ ئەو کاتێک کە گوێ لە مناڵەکە دەگری ئەزانی کامە شتی پێویستە ئەوەی ئەدەیتێ. کەواتە یەکەم دروستکردنی پەیوەندی کەواتە بێ چارەسەرکارەکەش خۆی حەزێکی بۆ مناڵ و دنیای مناڵ هەبێ بالضبط. یانی لە پشتی مێزێکەوە ناتوانرێ پەیوەندی لەگەڵ مناڵا بکرێ تەواو. یانی بۆ زۆرینەی دایک و باوکان ئەگەر مناڵەکانیان فۆبیای هەیە پێویستە ئەو شوێنی چارەسەرییە مناڵانە بێت بالضبط. و شێوازی تەعامولکردنی چارەسەرکارەکەش لە دنیای مناڵەوە نزیک بێت ئەمە یەکەم شێوازی چارەسەرییەکە کە شێوازی. ڕووبەڕووبوونەوە و ڕێگریکردنە لە وەڵامدانەوە. ئەمەمان بۆ باس بکەی و چۆن دەست پێ ئەکەی؟ سەرەتا پێش ئەوەی دەست بکەین بە چارەسەرکردنەکە، ئێمە پێویستمان بە دیاریکردنێکی زۆر دەقیق هەیە کە ئەم دیاریکردنە پێویستە دەروونساز یان چارەساز بیکات. ئەمە لە خۆیەوە ناکرێت تۆ بچی بۆ ماڵی خزمەکەتان ئەو بڵێ وڵا ئەو فۆبیای هەیە و یەکسەر تا ئەمە فۆبیای هەیە ئەمە بە کەسی پسپۆر بیکا بە تایبەتی چکم تەشخیصکردن زۆر زۆر پێویستی بە پرۆسەیەکی ورد هەیە ئێمە جاری وا هەیە بە یەک پرسیار یاخود بە یەک قسە یەک ئەگۆڕێت ئەگۆڕێت ئایا ئەمە قەلەقیە ئایا ئەمە ترسە ئایا ئەمە ترسی کۆمەڵایەتی ئایا ئەمە ترسی شوێنی داخراوە بۆیە هەموو شتەکان زۆر لێک نزیکن تەنانەت لە هەنێک جێیە تا ئەو ڕادەی قاتیشیان تێکئاڵاوە بۆیە پێویستە پرۆسەی دیاریکردنی کێشەکە زۆر زۆر ورد بێت کە لەوانەیە چەند جەلسەیەکی بێت ئەمە یەکەم هەنگاو پاشان لە هەنگاوی دوای ئەوە ئێمە بۆ پێویستە ئەم شتە بزانین کە لێرە ڕسمم کێشاوە ئەمە کاتێک بۆی بزانین هەم ئەمە بۆ پرۆسەکەی پێشتریش کە باسمان کرد یارمەتیمان هەیە هەم بۆ دواتریش ئەمەی لێرەوە هەیە ئەمە ڕادەی ترسە لەگەڵ دڵەڕاوکێیە تاوەکو سەد ئەمە لەگەڵ کاتەیە کاتێک ئێمە بۆ نمونە سەگێک هێرشەکاتە سەر من یاخود ئەوەڕێ ئەمە وا لە منە کا وەکو هەر ئینسانێکی ئاسایی یاخود هەر ئینسانێکی تری ئاسایی یاخود مناڵێکیش بێ ئەمە پرۆسەیەکە پەیوەستە بە مانەوەی ئێمەوە کە ئێمە لە خۆمان ڕزگار خۆمان ڕزگارەکەین لەم حاڵەتە جا بۆیە ترسمان ئەگاتە ئەو پەڕی لەو حاڵەتێک کە ئێمە ترسمان ئەگاتە ئەو پەڕی ئەو کەسێک کە تووشی فۆبیا ئەبێ وەکو ئینسانێکی چی جیاوا بێتەوە لە ئینسانێکی ئاسایی ڕێگەکەی ئەگۆڕێ واتە لەسەر تەجروبەکردنی ترسەکەی بەردەوام نابێ ڕائەکا لە ترسەکە هەم بە مێشکی هەم بە جەستەی خۆی دوورەخاتەوە خۆی دوورەخاتەوە بزەبت ئەچێتە ئێرە ترسەکەی لە بەرزترین ئاستا ماوەتەوە ها نزیکە زۆر نزیکە لە سەدەوە تقریبا نەوەتەکان بەرەو سەرەوەی ئەو لێرە گیرەخوا بەڵام ئینسانێکی ئاسایی وردە وردە ترسەکەی لە ئەبێ بە خوو ئاسایی ئەبێتەوە ئەبێ بە شتێکی ئاسایی. ئەگەر بمێنێتەوە ئەگەر بمێنێتەوە لەو شوێنەی کە مەسەلەن سەگەکەی لێیە بالضبط ئا کەسێک بالضبط کە فۆبیای هەیە بە بەردەوامی لە بەرزترین ئاستیا ئا چونکم ئەو ئەمێنێتەوە. لە شوێنەکە نە لە مێشکیا نە لە واقعیشا نەماوەتەوە ئەلێرە ڕای کردووە بۆیە هەمیشە ترسەکە لە ناو نائاگایا هەیە بەم ڕادە بەرزە. تەنانەت بە بیرکردنەوەش ئەو بە بارەی بۆ بیرکردنەوەش دروست ئەو ئەبێ. لێرە ترسی هەیە بۆیە ئەو ئەوە نائەترسێ بەڵام ئەمەی ئێرە ترسە ئاساییەکەیە کە وتمان تۆ لە سەگێکە ترسی کە گازی لێ بگرێ ئەگاتە ئێرە ئاساییە ئەمە بێتەوە. ئینسانێکی ئاسایی ئاوایە ئێمە ئەمڕۆ باسی چارەسەری ڕووبەڕووکردنەوەی هەنگاو بە هەنگاوەکەین وایە. لە چارەسەری ڕووبەڕووکردنەوەی هەنگاو بە هەنگاوە یارمەتی کەسەکە یاخود مناڵەکە ئەدا کە لەسەر ئەم خەتە بمێنێتەوە سەرەتا کە یەکەم جار لەرزینێکی زۆری هەبووە و ئارەقکردنەوەیەکی زۆر زۆری هەبووە، ترسێکی زۆری هەبووە، سوورکردنەوەیەکی سووربوونەوەیەکی زۆری هەبووە، وردە وردە کەم ئەبێتەوە هەتاوەکو لەرزینەکە لێرە بوو بە یەک دانە، ئەها لێرە دوو دانە بوو، ئارەقکردنەوەکەی بوو بە یەک دانە. هەستەکەی نیشانەکانی کەمتر بالضبط. ئەبێتەوانێ وردە وردە. زیاتر لەگەڵی بەردەوام ئەبی هەتاوەکو لەسەر ڕێڕەوەکە بمێنێتەوە، تاوەکو وای لێدێ ئارەقی نامێنێ، تەنیا لەرز لەرزینەکەی مێنێ، هەتاوەکو لە ئاخیرا بێتەوە بە ئینسانێکی ئاسایی، کە نە پێویست بۆیە بلەرزێ نە کەواتە ترسێکی پێشنیاری واقعی هەیە و تەواو. کەواتە بێ وردە وردە ڕووبەڕووی ئەو بابەتە بکرێتەوە کە ترسی لێیە، ئەو ئاژەڵە بەڵێ. یاخود ئەو مەسعەدەی کە لێی ئەترسێ. هەنێ کەس ئەڵێ لەپڕ بیخەرە باوەشی سەگەکەوە یان لەپڕ بیخەرە ناو مەسعەدەکەوە کە ئەمەش شێوازێکی چارەسەری. flooding ە بەڵام بالضبط. مەترسی زۆری هەیە و بەتایبەتی بۆ مناڵ مەترسیەکەی لە چیا ئەبێت ئەگەر ئەوە بکەین؟ خۆی بزەبت ئێمە دوو نەوعمان هەیە لە ڕووبەڕووکردنەوە یەکێکیان ئەوەیە کە تۆ ڕاستەوخۆ کەسەکە بخەیتە ناو حاڵەتەکەوە ئەوەی تریشان کە ئاوا هەنگاو بە هەنگاو بێ ئەوەی تریشان چارەسەرە ناڵێم چارەسەر نییە بەڵام بۆ مناڵێک زۆر قورسە ئەوە هەزم بکات لەوانەیە تەحەمولی نەکا ئەوەی کە ئەو بەو ترسە زۆرە یەکسەر ئەم جورعە زۆرە ترسەی هەبێ لەوانەیە بۆی تەحەمول نەکرێ بەڵام ئەمەیان ئاسانترە بۆ هەزمکردنی و ئاسانترە بۆ دوورمەودا چونکە مابێ بە خوی مناڵەکە. بەڵام کاتی زۆرتری ئەوێت. کاتی زۆرتری ئەوێت بۆ بزەبت. نمونە ئێستا گەر. ئەفێکتی باشتریشی ئەبێت. بزەبت چونکە ئەمێنێتەوە بۆ نمونە مناڵێک ئێستا کە فۆبیای سەگی هەیە یان فۆبیای تاریکی زۆربەی دایک و باوکان گلەیی ئەوەیان هەیە کە مناڵەکان بە تەنیا ناتوانن لە ژوورا بە شەوانە بخەون کە ئەمە زۆر گرفتی لێ ئەکەوێتەوە بە چۆن ئەم ڕووبەڕووکردنەوەیە بکەن بە تەدریجی ئەگەر بتوانیت بۆمان باس بکەی. یەکێکی تر لەو شتانەی کە هەمانە ئەبێت هەڕەمێکی بەم جۆرە دروست بکەن لە ماڵەوە بێ یاخود لە ژووری چارەسەری ئەگەر ئەمە چارەسەرکار بیکا یاخود کەسی خێزانەکە بیکا پێویستە تۆ هەڕەمێکت لابێ کە وەکو لە سەرەتاوە باسمان کرد بە دنیای مناڵەکە دروست کرابێ ئەم. هەڕەمە هەموو ئاستەکانی ترسی مناڵەکەی تیاابێ بەو تعبیرەی کە خۆی ئەیکا مەبەستم چیە لەو تعبیرەی خۆی بۆ نمونە ئەو مناڵی کە لە سەگە ترسێ پێی ئەڵێ تۆ لە چ حاڵەتێکا زۆر زۆر لە سەگە ترسی ئەو پەڕی حاڵەتی سەگە بەڵام ئەو لەوانەیە لە زۆر زۆر تێنەگا بۆ نمونە لەوانەیە قۆڵی بکاتەوە بڵێ ئەمەنە لەو حاڵەتەیان لێ ترسم یان ئەمەنە لێ ترسم یاخود بە شتێکی تر بۆی بکرێ بۆ نمونە بە تۆپێکی گەورە یان تۆپێکی بچووک ئەو کاتە چەند دانە لێ ترسی؟ داهێنانان داهێنەرانەی دایک و باوک یان چارەسەرکار زۆر هینەبینێ بۆی کە بتوانێت ئەو پردی پەیوەندیە دروست بکات تا لە مناڵەکە تێبگا لەوانەیە مناڵەکە بڵێ ئەو کاتەی کە سەگەکە ئەبینم و ئەوەڕێ ئەو پەڕی قۆڵی بکات و بڵێ ئەمەنە لێ ترسم کەواتە ئەمە لێ یەکەمە ئەگەر بۆ کەسی گەورە بۆ کاتە توانی بە ڕێژە داینی 100% ئەو کاتە لێ ترسم پاشان بۆ نمونە بچووکترین حاڵەت لەوانەیە ئەوە بێ بڵێ وێنەی بکێشم یاخود خەیاڵی بکەم. زۆر جاریان ئەڵێ بە ئەفلام کارتۆن لە ئەفلام کارتۆنیشا بیبینم هەر ترسم بزڵبت تەنانەت ئەو کەسانەی کە فۆبیایان هەیە لە ڕەسمەکەشی ئەترسن لە بووکێکیش ئەترسن کە لەو بچێت لەو شتەی کە لێ ئەترسن بۆیە ئەکرێ یەکێک لەوانە ئەوە بێ ئەو بڵێ ئەمەنە لەوە ئەترسم بەڵام ئەوەی تریان ئەوە یانی تۆ ئەبێ ڕێک بخرێ هەنگاو بە هەنگاو ئایا کامە حاڵەت لێ ئەترسێ پاش ئەمە مناڵەکە ئەبێ فێری ئارامکردنەوە بکرێ جا ئارامکردنەوە پێنج شەش جۆرمان هەیە. باشە با لێرەیا بوەستین ئێمە ئەمانەوێ مناڵەکە ڕووبەڕوو بکەینەوە کەواتە ئێمە یین لەو بابەتەی کە کەمترین ترسی هەیە لەوەوە ڕووبەڕووی ئەکەینەوە بۆ نمونە ئەگەر بڵێ سەگەکە لە نزیکم بێت یاخود وێنەی سەگەکە ببینم کەواتە لە وێنەکەوە وردە وردە دەست پێ ئەکەین. لە کەمترینیانەوە ئەمە وەکو زانیاریەک جارێک لامانە جارێ ئێمە یەکسەر ڕووبەڕووی ئەو حاڵەتەی ناکەینەوە چونکە ئەبێت مناڵەکە ئارام بکرێتەوە ئەنجا ڕووبەڕووی ئەو حاڵەتە بکرێتەوە. واتە پلەبەندیەکەی زانین. بۆی ئارام کردنەوەکە و ترسەکە هەر بەیەکەوە بێت چونکە ئێمە تیۆریەکمان هەیە ئەڵێ ئینسان ناتوانێت لە هەمان حاڵەتە هەست بە دوو شت بکات ئەگەر دیقەت دابە بە مناڵی کاتێک ئازار لە شوێنێکمان هەبوو دایکمان شوێنەکەی بۆ هینەکردین بۆ شێلای ئیتر بۆ خوراندنەکە ئەگەشت بە مێشکمان و ئازارەکەمان بیرەچوو ئەمیش بەم جۆرە تۆ ئارامکردنەوەکەی ئەیتێ ئینجا چەند جۆرێکمان هەیە ئارامکردنەوە کە خۆی لە progressive muscle relaxation واتە گرژکردن و خاوکردنەوەی ماسولکەکان یاخود هەناسە دانی قوڵ یا هەناسەی ناوپەنچکی یاخود meditation یاخود guided imagery بەڵام لەبەری ئەمڕۆ زیاتر focus مان لەسەر مناڵە جۆرێکی relaxation باسەکەین دوایی ئەگەر لەگەڵ ڕۆسیلگیان کرمان کە لە art ا ئەکرێ ئەمەیان بە پاستیل و بە وەرەقە ئەکرێ کە هەم وەکو progressive muscle relaxation ەکە وایە واتە مناڵەکە ماسولکەکانی بە هێواشی ئەجوڵێنێ و هەموو تەرکیزی ئەچێتە سەر وەرەقە و قەڵەمەکە دواتر وردە وردە گرژی ئەکات. زۆر باشە یەکێک لەو ڕێکارانەی کە بۆ هێوربوونەوەی جەستەی مناڵ بەکار ئەهێنرێت چونکە لەو کاتەی کە تۆ ڕووبەڕووی ترسەکەی ئەکەیتەوە نائارامی و لەرزینێکی زۆر زۆری تیا دروست ئەبێت چ ڕێکارێک هەڵئەبژێرن بەپێی مناڵەکە هەڵی ئەبژێریت یان چارەسەرکارەکە بڕیار ئەیا لەوەی کە چ تەکنیکێک یارمەتی مناڵ ئەیا لەو کاتەیا؟ تەبعەن بەپێی وەکو لە سەرەتاوە باسمان کرد بە ڕێگەیەک بە هەڵەبژێری کە بتوانێت مناڵەکە پردێک بێ بۆی گەشتن بە مناڵەکە ینی ناکرێت تۆ باسی شتێ بکەیت و مناڵەکە لە هیچ تێنەگا وەکو پێشتریش باسمان کرد بۆ مناڵ ئەو ئارامکردنەوەیە ئەو هێورکردنەوەی کە لە art therapy یا هەیە گونجاوە ئەوەی چارەسەری هونەری بەڵێ بە چارەسەری هونەری ئەوەی کە مناڵەکە پاسیرەکەی پێەیە لە ڕێی هێواشکردنەوە و گرژکردنی ئەوەی کە ئەنووسێ هەست بە گرژبوون و ئارامبوونەوەکەوەکە ئەمە وای لێکا کە زیاتر هەست بە ئارامبوونەوەکەی بکە ئەمە ڕێک لە کاتی ڕووبەڕووبوونەوەکە یعنی مناڵێک کە ئێمە بۆ نمونە لە بەرزی ئەترسێ ئەیبەینە ناو مەسعەدەوە لەناو مەسعەدەکە ئەم پرۆسەی پێ ئەکەین یان پێش ئەوەی کە ڕووبەڕووی ئەوەی بکەیتەوە یان بەپێی جۆری ئەو بابەتەی فۆبیای هەیە بۆی ئەگۆڕێت جۆری خاوبوونەوەکان؟ تەبعەن بەپێی ئەو جۆری فۆبیاکە ئەگۆڕێت لەوانەیە هەنێکی لەگەڵ هەنێک جۆری ترسا نەگونجێ بەڵام پێش ئەوەی کە ڕووبەڕووبوونەوەکە بکرێ ئەبێ مناڵەکە هێور بێت ئەم هێورکردنەوەی بەکارهێنین بۆی کە مناڵەکە هێور بکەینەوە پاش ئەوەی کە هێورمان کردەوە ئەنجا ڕووبەڕووی حاڵەتەکە یەکەینەوە لە هەر ئاستێکی هەڕەمەکە بووین واتە گەر لە ئاستی پێنجەم پێش ئەوەی بچینە ئاستی پێنجەم کە وتمان ئەوەنە مناڵەکە لە شتەکە ئەترسا لە سەگەکە ئەترسا کەمترینیان بوو پێش ئەوەی بڕۆین مناڵەکە ئارامەکەینەوە هەتاوەکو ئەو شوێنە بەردەوامە بین لە ڕووبەڕووبوونەوەی کە ئەزانین مناڵەکە ئیتر توانای هەیە دوای ئەوە هەم دیسان ئارامیەکەی کەواتە ئەبێت چارەسەرکارەکەی لەگەڵ بێت بزەبت ئەبێت چارەسەرکارەکەی یان دایک و باوکەکەی ئەبێ بە بەردەوامی لەگەڵی بێت. لێرەیا ڕاتەگرم یەکێک لە جۆری فۆبیای ترمان هەیە کە زۆر زۆر بەربڵاوە لە ناو مناڵانە ئەچینە لای ڕاپۆرتێک دەربارەی فۆبیای کارەکتەرەکانی ناو ئەفلام کارتۆن بە تایبەتی لە ئێستەیا مجموعەیەک کارەکتەر هەن کە جێی ترسن بۆ مناڵ ئەم ڕاپۆرتە ئەبینین کە ئێستا بەربڵاویەکەی زۆرە لە ناو مناڵا و بۆتە هۆی ئەوەی کە تێگەڵکێش ئەبێ لەگەڵ ترسی تاریکی و مانەوە بە تەنیا. کایرۆفیلۆنۆشۆفۆبیا، فۆبیایە لە کارەکتەرەکانی ناو فیلم کارتۆن، بە تایبەتی لە تەمەنی منداڵیدا دەبێت و منداڵەکە تەنانەت بە بیرکردنەوە لێی نیشانەکانی بێ ئۆقرەیی و لەرزینی تێدا دەردەکەوێت و هەموو هەوڵی خۆی دەدات کە خۆی لێ بەدوور بگرێت. بەتایبەتی لە ئێستادا بەهۆی زیادبوونی ژمارە و جۆراوجۆرێتی فیلم کارتۆنەکان و بوونی کارەکتەری توند و تیژ و ترسناک ئەم جۆرە لە فۆبیا بەربڵاوتر بووە بەتایبەتی لەو منداڵانەی فۆبیای تاریکی و بە تەنیا مانەوە و خەوتنیان هەیە. ئەگەڕێمەوە لای بەڕێز بڕوا کە دەروونزانی کلینیکین، باس لەو فۆبیایانە کرا کە زۆر جار لە ڕێگەی تەلەفزۆن و ئایپاد و شاشە زیرەکەکانەوە مناڵ وەری ئەگرێت. بەڵام بگەڕێینەوە سەر بابەتەکەش، چ بۆ ئەو جۆری فۆبیا کە لە میدیاوە مناڵ ڕووبەڕووی ئەبێتەوانێ و چ لەو فۆبیایەی کە مناڵەکە هەیەتی، هەنگاوەکان چۆن دابەش ئەکرێت؟ ئایا چارەسەرکارەکە ئەبێ دابەشی بکا بۆ پێنج مەرحەلە یاخود شەش مەرحەلە یان بە کورتی پێمان بڵێ مناڵێک کە فۆبیای هەیە چەند جەلەسەی پێویستە بۆ ئەوەی وردە وردە ئەو ترس و فۆبیا زۆر زۆرەی نەمێنێت؟ تەبعەن لە یەکەمی پرسیارەکەوە دەست پێ بکەم کە ئەمە چۆن چۆنی دابەشەکرێ خۆی عادەتەن ئەگەر لە دە بۆ پانزە مەرحەلە بێ زۆر زۆر باش نابێ لە پانزە زیاتر بێ و ئەگەر لە پێنج و ئەوانش کەمتر بێ تۆزێک قورسە واتە بێ زۆر ورد بکرێتەوە بزەبت ئەبێ ورد بکرێتەوە واتە کاتێکی زۆری پێویستە بەڵێ کەواتە گەر دە جەلەسەمان هەبێ یعنی دە هەفتەمان ئەبێت. هەنێک جار ئەکرێت لە بۆ نمونە لە یەک ئینا لە یەک ڕووبەڕووکردنەوەیە چەند مەرحەلەیەک تێپەڕێنی تۆ ئەمە لەبەر دەقیقی ئەکەی ئەم دیاریکردنی ئاستی ترسەکە. کەواتە مەرج نییە هەر قۆناغێک جەلەسەیەکی بوێت. بالضبط هەر قۆناغ جاری وایە جەلسەیەکی سێ مەرحەلە لە جەلەسەیەکا ئەڕوات. ئەم قۆناغانە یەکسان نین بە جەلەسە وەکو باست کرد زۆر شتی ترمان پێ ئەڵێ لەوانەیە کە چۆن چۆنی مامەڵەی لەگەڵ بکەین چۆن چۆنی هەنگاوەکان ئەڕوات چونکم تۆ هەموو جارێک پێوانە ئەکەیتەوە بۆ نمونە لە ئێستایا کە لە وتمان قۆڵی کردەوە لە ئاستی 100% لە ئەو حاڵەتە ئەترسا دوای ئەوەی کە ڕووبەڕووت کردەوە سەیرەکەی بۆ بە سفر جا دوای ئەو باسی سەیرەکەی ئەوانەی پێشوشی تێپەڕانەوە بۆ منە چوار و سێشی تێپەڕانەوە بۆ منە چواری بۆ 50% سێی بۆ 75% واتە هەر جارێک تۆ دانەیەک کەمەکەیتەوە وردە وردە ئەوانەی ترەوەش وردە وردە کەمتر ئەبێتەوە لەوانەیە کە ئەچیتە حاڵەتی یەک 100% نەمابێ کە ڕووبەڕووی حاڵەتی یەکێکەی تۆ تۆ بە هەنگاو هەنگاو ڕۆشتووی بووبێ بە 30% 40% کە پێشتر 100% بووە. ئەمە بێتاقەتی بۆ مناڵەکان دروست ناکات چونکە زۆربەیان خۆیان نایەن بۆ چارەسەری عادەتەن دایک و باوک ئەیان هێنێ و بەڕاستیش خۆیان نایانەوێ ئەو ترسەیان چارەسەر ببێت چونکە ڕووبەڕووکردنەوەکە بۆیان زۆر زۆر قورس ئەبێت یانی چۆن پێویستە چارەسەرکار یان دایک و باوک چۆن مامەڵە لەگەڵ مناڵا بکا کە قەناعەتی پێ بکا بیەوێ ڕووبەڕووی ببێتەوە؟ بۆیە یەکەم هەنگاوم زۆر پێ گرنگ بوو ئەوەی کە بتوانی بچیتە دنیای مناڵەکەوە ئەو کاتەی کە تۆ زانیت مناڵەکە بە چ شتێک سەرنجڕاکێشە ئەو کاتە تۆ لەو ڕێگەیەوە ئەچی بۆ لای واتە ئەتوانی لەو ڕێگەیەوە دیاری بیتێ لەو ڕێگەوە یاری لەگەڵ بکەی لەو ڕێگەیەوە ئەگەر پێویست بوو بۆ دایک و باوک سزا بدرێ لەو ڕێگەیەوە بۆیە تۆ لەم ڕێگەیەوە مناڵەکە هێڵیتەوە و بە شێوەیەکی ڕق و ئەوە نییە کە ئەمری پێ بکەیت و لەسەرەوە بی زیاتر هاوڕێیانەوە مناڵانە لەگەڵ یاکرێ بەو شێوەی کە بە تەمەنی خۆی پێی خۆشە. زۆر باشە کەواتە ئەو وردە وردەیە زۆر موهیمترە هەنگاو بە هەنگاو وەک لەوەی کە تۆ لە پڕێکا بتوێ مناڵەکە بخەیتە ئەو بارودۆخەی کە تیایەتی. ئەوەی گرنگە ئەگەر بێت و مناڵێک فۆبیای هەبێ و چارەسەر نەکرێت ئەگەری هەیە ئەم فۆبیایە ببێ بە چیتر؟ ئەم فۆبیایە خۆی لە خودی خۆیا وەکو وتمان ئەکرێ ئەم فۆبیایە ببێ بەوەی کە لە مەکتەبا ئاستی خراپ بێ ئەکرێ ئەم فۆبیایە ببێ بەوەی کە نەتوانێ بە جوانی پەیوەندی لەگەڵ مناڵەکانی ڕەفیقیا بکە کەواتە هەم لەلایەنی پەیوەندیەوە هەم لەلایەنی ئیشەوە هەم لەلایەنی ناڕەحەتی خۆیەوە زەرەری لێیە هەموو ئەم شتانەش ئەگەری گەورە بوونی هەیە چکم هەتاوەکو کات بڕوا ئەو زیاتر لە ناڕەحەتیەکە ئەمێنێتەوە. یانی بە تێپەڕبوونی کات ئەمە ناتوانین بڵێین چارەسەر ئەبێت لەگەڵ گەورەبوونی مناڵەکەیا؟ خەڵک هەیە زۆر زۆر گەورەیە 30 ساڵیشە و لە مناڵیەوە فۆبیای لە شتێک هەیە و هەر هەیەتی چاک نەبووەوە بۆیە ناتوانانی بڵێ تۆ تەمەن ئەم شتە چاکاتەوە. کەواتە ئەمەش هەروەکو چۆن لە نەنگی و عەیبەی نەخۆشیە دەروونیەکان و پەشێوە دەروونیەکانا هەیە ئەمە پەشێویەکی دەروونیە یانی کەسەکە بە ویستی خۆی نییە کە ئەمە ترسنۆکی کەسەکە بێت ئەمە ئەوە ناگەیەنێت. بزەبت وەکو وتمان ئەمە بەشێکە لە ئینسانیەت کە تۆ لەو حاڵەتەیە ئەبێ بۆی بمێنیتەوە جسمت بەو نوعە معاملە ئەکا ئەمە شتێک نییە کە تۆ زۆر ئاوەزمەند بی بەرامبەری زۆر ئاگابی بەرامبەری کە بڵێ من لە فڵان شتە ترسم یا لە فیسار شتە ترسم بزەبت وەکو تۆ وتت بەدەست خۆی نییە بە هیچ جۆرێک. کۆتا پرسیارم دەربارەی شێوازی ڕووبەڕووبوونەوەکانە، زۆر جار دەرمانی پزیشکی دەروونیش بۆ مناڵ یاخود گەورە بەکار ئەهێنرێت ئایا لە چ بارێکە ئەمە پێویستە چونکە ئەوە ئاشکرایە کە ناتوانین تەنها لە ڕێگەی دەرمانەوە فۆبیا چارەسەر بکەین کەواتە بێت چارەسەرکردنی دەروونی لەگەڵا بێت بەڵام لە چ کاتێکە لەگەڵ ئەم جەلەسە و ئەم هەنگاوی ڕووبەڕووکردنانە پێویستە کە مناڵەکە دەرمانی بۆ بەکار بهێنرێت یعنی بەپێی توندی نیشانەکانیەتی یاخود بەپێی جۆری فۆبیاکەی کە هەیە. بالضبط کاتێک کە مناڵەکە هێندە ئەترسێ کە تۆ ناتوانانی پەیوەندی پێوە بکەی یاخود تەنانەت ناتوانانی ئەم هەڕەمەشت لەگەڵا دروست بکە پێویستی بە شتێکەیە کە ئارامی بکاتەوە یعنی تا ڕادەیەک ئەوەندە نەفەسێک با بە مناڵەکە کە تۆ بتوانانی پەیوەندی لەگەڵا بکەیت و ئەم شتانی لا بکەی بە خوو یعنی ئەو خوێکی هەیە کە ئەم خۆوە ئەک لە فڵانە شت بترسێ تۆ نەتوانی پەیوەندی پێوە بکەی بێگومان پێویستی بە دەرمانە بێ لەو حاڵەتەی کە زۆر زۆر فۆبیاکە بەرزە. زۆر باشە سوپاس بۆ زانیاریەکانت سوپاس بۆ ئەوەی کە بە زمانێکی سادە بۆ ئێمەت باس کرد ئەچینە لای ڕاپۆرتێک دەربارەی ئەو پەشێویە دەروونیانەی کە مرۆڤ تووشی ئەبێت ئەگەر بێت و فۆبیای هەبێت و فۆبیاکەی چارەسەر نەکرێت. لە توێژینەوەیەکدا کە لە ساڵی 2016 دا National Center for Biotechnology Information بڵاوی کردووەتەوە، دەری خستووە فۆبیا و پشێویەکانی دڵەڕاوکێ لە لیستی بەربڵاوترین پشێویە دەروونیەکانی منداڵ و هەرزەکارن کە ئەگر بێت و چارەسەر نەکرێن دەبێتە هۆی پەککەوتن لە بوارەکانی کۆمەڵایەتی بوون و تێکەڵاوی خێزانی و پەککەوتن و دواکەوتن لە خوێندن. ئەمە سەرەڕای ئەوەی 50% بۆ هەشتای ئەو کەسانەی فۆبیای تایبەتیان هەیە هاوکات یەکێک لە پشێوێ دەروونیەکانی دیکەیان هەیە. دەستنیشانکردنی ترسی مناڵەکانمان و دەستنیشانکردنی ئەوەی کە لە چ کاتێکە ئەو ترسە ئەبێتە فۆبیا یارمەتیدەر ئەبێ لەوەی کە زوو بە زوو دەست بکەین بەو چارەسەریانەی کە پێویستە بە مەبەستی دوورکەوتنەوە لەو گرفتانەی کە پاش ڕووبەڕووبوونەوەی زۆر بەو فۆبیایەی کە هەیانە ڕووبەڕووی مناڵەکانمان ئەبێتەوە. بەو هیوایەم دەرووندروستی ئەمجارە توانیبێتی ڕێکاری کرداریتان نیشان با کە چۆن یارمەتی مناڵەکانمان بەین. بە هیوای دەرووندروستی بۆ هەموو لایەک.